ڕێگریکردن لە هاوڵاتییە کوردە ئەمریکییەکە بۆ بینینی مەسرور بەرزانی لە واشنتن کاردانەوەی لێکەوتەوە، شاخەوان تەها دەڵێت، لەلایەن چەند کەسێکەوە بە شێوازێکی توند ڕەفتاریان لەگەڵدا کردووە، هەر بەو هۆکارەش دوای چەند ڕۆژێک دوای ڕووداوەکە لە پۆلیسی واشنتن دی سی سکاڵای تۆمارکردووە. دەنگی ئەمریکا کە ڕێگە پێدراو نەبوو بۆنەکەی سەرۆکی حکومەت کە لەگەڵ چەند کەسێکی دیاریکراو لە ڕەوەندی کوردی و ئەمریکییەکان سازی دابوو ڕووماڵ بکات، لە واشنتن بەدواداچوونی بۆ سکاڵاکەی شاخەوان کردووە. بەڕاستی ئەمڕۆ دیسان لە مشیگنەوە گەڕاومەتەوە واشنتن دی سی تەنیا بۆ ئەوە هاتووم سکاڵا لەسەر ئەو کەسانە تۆمار بکەم کە پەلاماری منیان دا، ئینجا ئەم کەسانە نازانم پاسەوانی مەسرور بارزانین یاخود کەسانێکن هەر سەر بە مەسرور بارزانی نازانم چێن نایانناسم هاتووم داوای حەقی خۆم ئەکەم لە مەحکەمە بۆ ئەوەی ئەمانە بیروڕای جیاواز قبوڵ بکەن قسەی ئازادی قبوڵ بکەن و ئەمەش ڕاپۆرتی پۆلیسەکەمە. شاخەوان تەها دەیویست پرسیاری کوشتنی خوشکەکەی بکات، لە تۆمارە ڤیدیۆکەشدا ئەوە ڕوونە. تێناگەڕێم بەمە زۆرە گۆتم بە ئاشتیانە هەندەک پسیارێ لی دەکەم. لەوەتەی مامۆستا جیهان تەها کە وەک مامۆستا و چالاکوان لە هەرێمی کوردستان دەرەکەوت کە خێزانەکەی دەڵێت لە ڕووداوێکی تەمومژاویدا لەناوچووە ئەم خێزانە هەر فرسەتیان بۆ هەڵکەوێت وێنەی مامۆستا جیهان و وێنەی ئەوانەش کە بەهۆی ئازادی ڕادەربڕینەوە لە هەرێمی کوردستان تیرۆر کراون یاخود بەند کراون دەخەنە ڕوو، دوای سکاڵاکەیان لە پۆلیس لەبەردەم کۆنگرێسی ئەمریکادا بوون. کاتێک کە ئەمانە لە من نێزیک ئەبوونەوە ئەمزانی ئەمانە مەبەستیانە موبایلەکەم بشکێنن چونکە هێزی چاڵاکیەکەم لەناو موبایلەکەیا بوو خەڵکێکی زۆر لە ڵایڤەکە بەشداری کردبوو سەیری ڕووداوەکانی ئەکرد. بەپێی بڕگەکانی دەستووری ئەمریکا ئازادی ڕادەربرین بۆ هەموو کەسێکە، هەموو کەس دەتوانێت بێ ڕێگری ڕای خۆی دەربڕێت، لە کاتێکدا سەرۆک وەزیرانی حکومەتی هەرێمیش مەسرور بەرزانی هەڵگری گرین کارتی ئەمریکایە. ئەی من ڕوو لە کێ بکەم ئەگەر سەرۆکەک بێتە ئەمریکا خاوەنی زۆربەی دەسەڵاتە لە هەرێمی کوردستان من ئەمەوێ ڕوو لەو بکەم کۆمەڵێک پرسیاری گرنگ هەیە سەبارەت بە خوشکم لەوی بپرسم ئەگەر ئێوە ڕێگری بکەن یاخود لە ڕاستی بترسێن نەهێڵن ئەو پرسیارانە بگەینم بە کەسێکی وەکو مەسرور بارزانی دە کەواتە کوا ئازادی ڕادەربرین کوا حەقی مامۆستا جیهان لە کوێ بێنم؟ سەبارەت بەوەی ڕووی داوە، دەنگی ئەمریکا پەیوەندی بە نوێنەرایەتی هەرێمی کوردستان لە واشنتن کردووە، بەڵام هیچ وەڵامێکیان نەبووە. هەوڵی ئەم خێزانە بۆ یەکلایی بوونەوەی کەیسی ئازیزێکیانە، کە هەرچی دەسەڵاتی دادوەری هەرێمەکەی ڕایگەیاندووە مامۆستا جیهان تەها بە مردنێکی ئاسای کۆچی دوای کردووە، هەرچی کەسوکارەکەشیانە وای دەبینن کچەکەیان تیرۆر کراوە، لە ئێستاشدا بەنیازن بچنە ڕیزبەندی ئەو سکاڵایانەی لە واشنتنەوە لەسەر سەرۆکی هەرێم مەسرور بەرزانی و کۆمەڵێ لە کەسە نزیکەکانی تۆمارکراوە. یەحیا بەرزنجی، دەنگی ئەمریکا، واشنتن.